ڕێزان خان بۆ یانی تۆ کچم کەسێتی خۆت هەیە بیرکردنەوەی خۆت هەیە یانی ئەمە جۆرێکە لە پاشکۆیەتی ینی هەر کەسێ شتێ بکە ئەی باشە تۆ لە کۆڵانێکە لەوانە 20 دراوسێ و هەبێ لەم سەر و ئەو سەرەوە بیگرە بەرامبەرە بیگرە یعنی هەر یەکێ لەوانەیە شتێ بکەن یعنی بێت تۆ ئەوان هەر یەک شت بکەن بە هەر بیستیان 20 شتەکەن ئەبێت تۆش 20 شت بکەیت یانی ئەمە لێرە 20 ئەوەنەی ئەوانە یعنی من نەکەشم بەڕاستی کاتی خۆی کە پەیوەندیمان کرد شتەکانتان بۆ نادوم ینی هەستەکەم داواکاریەکانی تۆ زیاد لە پێویستە ینی بیر لەوانە ناکەیتەوە یەکەم جار اینجا داوای شتێ بکەی سپاس کاک دکتۆر سپاس بۆم دەرفەتە من لەگەڵ قسەکانی کامەرانە نیم یعنی خەڵک بۆچی کاسپیەکە بۆی بەخۆشی بژی من یعنی بۆچی من بەخۆشی نەژیم بۆچی وەک کەس و کارەکەی خۆی نەبم وەڵی دراوسێی وامان هەیە کاک دکتۆر خۆی کەسی وای هەیە یعنی فلسێکی قەڵب ناهێنێ هەر ڕۆژی و سیارەیەکی پێ ڕاستە ئێمە خانۆکەمان عیبی نییە ڕاستە کێشەی نییە بەڵام من حەزەکەم خانۆکەمان لەی هەموو دراوسێکانمان خۆشتر بێ حەزەکەم شتی جوانمان هەبێت یعنی بۆچی ئەوان هەیان بێ بۆچی ئێمە نەمان بێ ئێمە کێشەمان چییە؟ کە ئەم بتوانێ و دەستی بڕا بۆچی بۆچی یەعنی نەتوانێ هەموو کاتێک شتی جوان بکڕێت یان خانۆکەمان بگۆڕین کێشە چییە؟ باشە ڕێزان خان یعنی تۆ وا تەسەورەکەی بەختەوەری و کامەرانی لە ناو خێزانەکەتا بە سەیارە گۆڕین و بە مۆبایل گۆڕین و بە جلوبەرگ و بە لاساییکردنەوەی کەسانی ترە یعنی ئێستا تۆ ئەو شتانەتان کردووە وەکو کاک کامەرانیش باسەکە ئەو شتانەتان زۆر کردو مەسرەفێکی زۆرتان کردو بەڵام بەختەوەر نین لەوەتەی کێشەتان هەیە ئەمە یەک دوو کچی من ئینسانیە لاسایی خەڵکە کاتەوە بەڵام لە شتە باشەکانە ئەگەر یەکی هەموو هەفتەیە سیارەیەکە گۆڕێ ئەگە سیارەکەی عیبی هەیە قەینا بەس ئەگەر عیبی نییە ئەم کابرایە دیارە ئیتر پارە زۆریە یاخود هەست بە کەمییە، هەر شتێکە، ئەی بۆ تۆ لاسایی ئەمە بکەیتەوە؟ ئەی بۆ لاسایی دراوسێیەکەی، خزمێکەی، کەسێک ناکەیتەوە کە دە ساڵە سەیارەیەکی هەیە، ئیشی خۆشی ئەکات، خۆی سەیارە چییە؟ ئیشەکانە بۆ جێبەجێ بکا. مۆبایل چیە؟ ئیشەکانە بۆ جێبەجێ بکا. مەسەلەن خانوو چیە تیا بژیت و کەم و کورتی نەبێ. بەڵام تۆ خۆت دەڵێی خانووەکەم عەیبی نییە، بەڵام لەبەرئەوەی دراوسێکەم ئەیگۆڕێ منیش دەبێ بیگۆڕم. تۆ ئەم بیرکردنەوەیە من بڕا ناکەم بگەیتە نەتیجەیەکی باش یانی ئەوە ئێستا کاکامانان ڵێ مناڵەکانیش بێزار بوون هەڵێ گەشتووە تا ئەوەی بیر لە تەلاق و لێکجیابوونەوەکە کاکامران ئەڵێ هەموو کەسێک شتەکات ینی دراوسێکەم ئەڵێ بۆ لەوانەیە ئەڵێ فلسێکی قەڵب نایەنێ شتێکەکە من بۆ نیکەم ئەم قسەیەم لەوانەیە هەزار جار لێ بیستبێ من چیم لە فڵان کەس کەمترە ئێمە چیمان لە فڵان کەس ئەخر خۆ من چیم لە ڕاستەکەی تۆ من چیم لە فڵان کەس کەمترە بەڵام من دەردی جەنابت فەرمووت من 20 دراوسێم هەیە ئەکرێ وەکو هەر بیستیان کەم هەر یەکێکیان سیارەکەی گۆڕی من چم سیارەکەم بگۆڕم ئەوە چێ خانوەکەی گۆڕم من چم خانوەکەم بگۆڕم ئەمە چێ پێڵاوەکەی گۆڕم چم پێڵاوەکەم بگۆڕم ئەخر ناکرێ خۆ منیش بێ کوردەواری زۆر جوانی وتووە ئەڵێ پێ بەقەد بەڕەکەی خۆت ڕاکێشە وەڵا ئێمە لە بەڕی دراوسێکانیشمان دەرچووین بە ڕادەیەک لە لە پێڵاوەکانیشمان قاچمان هاتۆتە دەرەوە. بێزار بووم، یەعنی تەواو تەواو بێزار بووم لەوەی کە لەگەڵ ئەم ژنەیا بەم شێوازەیە. یەکێک لە دراوسێکانم ئەڵێ سەیارەم گۆڕی، ئەم ئەڵێ نەفسی ڕۆژ، باوەڕکە کاک دکتۆر لە معامەلەیا بووم لە ئیشا بووم تەلەفۆنی کردووە خێرا بگەرەوە ماڵ. هەر بەڕاستی نەمزانی چۆن گەشتمەوە ماڵ، وتم لەوانەیە کێشەیەکی زیاد لە حەد گەورە ڕووی یابێ لە ماڵەکەی منا و من بۆم چارەسەر نەکرێ. چی بووە؟ ئەدی ڕێزان خێرا پێم بڵێ چی بووە؟ وەڵا دراوسێکەمان سەیارەکەی گۆڕی و منیش نەفسی ڕۆژێ من سەیارە گۆڕم. ئەخر قەینا ئەسڵەن ئەوەی ئەویست تۆ من لەوێوە بێنیتەوە بە پەلە بۆ ئێرە. وەڵا ئینسان لەو خەبەرانەیە خاتوون گیان جاری وا تووشی خورپەی دڵ و سیا وەزانی خوا نەخواستە ماڵەکە ئاگری کردووە مناڵێ شتی لێ هاتووە شتین بووە. کاک دکتۆر دراوسێیەکەم خانووەکەی دەستکاری کردبوو سوێن بەخوا وتی من ئەبێ بەیانی دەستکاری خانووەکەم کرێ ئێ کاکە ئەخر پەلەمە لێ مەکە کاکە لەم کاتەیا بۆم ناکرێ مەشغوڵم وتی دڵنیا هاوار کە من ئەمڕۆ بێ خانووەکەم بگۆڕێ بە سوێن بەخوا نە خانووم عەیبی هەیە نە سەیارەمان عەیبی هەیە نە ژیانمان عەیبی هەیە نە کێشەیەکی ترمان هەیە هەموو کێشەکانی ئێمە چاولێکەریە لەم دراوسێ چاولێکەری لەم خزمم چاولێکەری لەم کەسم چاولێکەری لەو کەسی خۆی چاولێکەری لە بێزار بووم بێزار بووم لە چاولێکەری لەم و لەو و لەو یعنی گوام لێ هاتووە نازانم بڵێم چی. ڕەزا خان ئەگەر یانی تۆ نەبرە نۆتەی دەنگی بخوێنیتەوانێ بۆ دەرەکەوێت کە پڕ بووە پڕ ینی کوردواری خۆشمانەڵێ کاسە پڕ بوو لێ ئەڕژێ. یانی ئێستا ئێوە گەشتونەتە دووڕێیانێک خوشکی من هەر بەردەوامبی لەسەر ئەمە وەڵامی چیە بۆ قسەکانی ئەو؟ کاک دکتۆر وەڵایی ئەم مێردەی من یەعنی حەزی بە شت گۆڕین نییە زۆر درەنگ ماڵەکە گۆڕێت هەموو کات کەسوکارەکەی خۆی هێن ئەڵێ ئەم بۆچی یەعنی بۆچی کاسپیەکە پارە بۆ کێ پەیاکە کە ماڵ و حاڵەکەی وایە بۆچی نایگۆڕێت یان من بە پێچەوانەی ئەوە من حەزەکەم دایم ماڵەکەم شتی تازەی تیا بێ یان شتەکانم بگۆڕم حەزەکەم ماڵی جوانم هەبێ ماڵەکەم کەشخە بێ یانی ئێمە پارەمان هەیە سوپاس بۆ خوا زۆر ئیحتیاج نین کە شتی پارەش هەبێت قەیچێکە با ماڵەکەمان جوان بێ با شتی جوانمان هەبێ با بەردەوام ماڵەکەمان بگۆڕین ئەمە کەی کێشەیە؟ ی کچی من حەتا خوای گەورەش لەعنەتی لەوانە کردووە کە موسریفن و کە زیادەڕۆیی ئەکەن ئینجا کە تۆ پارەتان هەیە و لەخوا بەزیاو بێ خوا ئەو ڕزقەی یاونەتێ ئەبێت تۆ ئاوا هەڕاجی کەی ئاوا بە فیڕۆی بەی تەلەفیزۆنەکە و عەیبی نەبێ مۆدێلێکی تازەتر هاتووە تەلەفیزۆنەکە هەمان ئیشە و مۆدێلە کات کە تۆ ئەیکڕی بە گران بەها تەبەن تۆ لەم کاتانەی خوشکی من ئەبێ ئەم تەلەفیزۆنەیە ئەم مۆبایلی ئەم شتە بە نیوە قیمەت فرۆشی خۆی هەروایە بەخوا لە کارتۆنەکە دەرێ هێنا نیوە قیمەت دەڵێ تەواو بەکار هاتووە لە کاتێکا شتێکی ترە کڕی بە شتێکی گرانبەها ئینجا باشە تۆ ئەگەر ئاوا بیرەکەیتەوە بۆ نایی ئەو پارەی کە ئاوا لەم شتە زیانە سەرفیەکەی مادەم چۆن ئەڵێ لە ڕێی خوا بۆ هەزاران خێزانمانی هەژارە فەقیرە هەزاران کەسەیە نەخۆشە دەردەدارە پارەی دەرمانەکەی نییە بۆ تۆ هەم بۆی هەست بە بوونی خۆ بکەی هەم خێرێکیش دەکەی هەم بۆ داهاتووشێ باشە بۆ نای ئەو پارە زیای ئاوا سەرفێکی کەیتە دەستی ئەم و ئەوانە بۆ نای یارمەتی ئەوان نەبەی بۆ نای خزمەتی کەسێکی پێ بکەی کچی من یعنی من هەستەکەم جەنابێ کۆمەڵێ بیر و بۆچوون هەیە بیر و بۆچوونەکان لەگەڵ واقعە لەگەڵ بیرکردنەوەی مەنتقیە ناگونجێت قوربان گیان ئەم ئەڵێ من دەمەوێ خۆشگوزەرانی بژیم بەس خۆ نازانم ئەم هەموو شتەش کردو بەس خۆشگوزەران نین ئەوەتانی هاوارتان لێ هەستاوە ئەوەتە کێشەتان ئەگەر کێشەتان نەبوایە ناهاتنە ئێرە ئەو ئاوا بیرەکاتەوە کاک دکتۆر لە لەو سەری کۆڵانەکە تا ئەو سەری کۆڵانەکە بڕۆ ماڵ بە ماڵ بگەڕێ ئەگەر یەک ماڵیان بەقەی ماڵەکەی من خۆش بوو ئامادەم هەموو ئیجرائاتێکم لەگەڵا بکرێ ئەگەر یەک ماڵیان بەقەی ماڵەکەی من شتی هەبوو ئامادەم هەموو شتێکم بەرامبەر بکرێ بەڵام خانوو ئەڵێ بیگۆڕە سەلاجە ئەڵێ بیگۆڕە کاک دکتۆر من هەشت تەلەفزیۆن هەیە لە ماڵەکەما باوەڕەکەی تەلەفزیۆنم هەیە تا ئێستا دانەگرساوە سیارەکەی تا ئێستا چەندین سیارەی گۆڕیوە ئەڵێ دراوسێکەم سیارەکەی بۆ گۆڕێ ئێ ڕاستە سیارەکەی ئەو هەموو ڕۆژێ لای فیتەرە ئێ سوێن بەخوا ئەم بەس بۆ ڕۆن گۆڕین فیتەرە بینێ ئێ قەینا من چ پێویست دەکا من سەلاجە بگۆڕم تەلەفزیۆن بگۆڕم غەسالە بگۆڕم ماڵ بگۆڕم عەیبیشی نییە ئیشەکات. هیچ شتێکم عەیبێکی نییە ئەگەر وەرە یانزە تەلەفزیۆن لە ماڵی منا هەیە بزانە لەم تەلەفزیۆنانە کامیان خراپە تەلەفزیۆنم هەیە دانەگرساوە سەیارەکەی خۆی ئەو سەیارەی کە بۆم کڕیوە یەک عەیبی نەبووە یەک نوقتەی نەبووە لە شەریکە بۆم ڕاکێشاوە سفر کیلۆمەتر. تۆ خۆ ئێوە یانزە مناڵیشتان نییە تا بڵێی هەر مناڵی تەلەفزیۆنێکی بۆ دانێی وەنیە هەر ژوورەی تەلەفزیۆنێکی تیابێ دوو دوو سەیری تەلەفزیۆنەکەی کچی من بەڵێ. کاک دکتۆر من سەیارەکەی یەک عەیبی نەبووە لە شەریکە بۆم ڕاکێشاوە ئێستا سلفی پێ لێ نەدراوە یەکەم سلف خۆی پێی لێیاوە بۆ عیدی میلادی خۆی بۆم کڕیوە وازام چوار مانگ بوو یا چوار مانگ و نیو بوو پێی بوو بەبێ ئەوەی ئەخر ئەم چی پێ ئەکا سەیارەکەی ئەم پێچێ بۆ تا ئێستا سەیارەکەی ئەم دەرەوەی شاری نەدیوە چونکە ئەگەر چووبینێتە دەرەوە بۆ سەفرێ بۆ شوێنێک بە سەیارەی خۆم ڕۆشتوین سەیارەی ئەومان نەبردووە سەیارەکەی یەک عەیبی نەبووە وتی من ئەبێ سەیارەکەم بگۆڕم باوەڕ کە کاک دکتۆر کە ئەیبەم شتەکان ئەفرۆشمەوە کە هەنێ شتیان ئەیان بەم ئەیفرۆشمەوە ئەو کەسانی کە لێم ئەکڕن گاڵتەیان بە عەقڵی من یەت باشە ئەم شتە بۆ ئەفرۆشی خۆ عەیبێکی نییە خۆ موشکیلەیەکی نییە بەڵام چی بکەم ئەی خاتوون پێم ئەڵێ بیگۆڕە نەیگۆڕم ئاژاوەیە من مەجبورم ئەڵێم قەینا تەزحیە ئەیەم بەوە بەس لەبەر ئەوەی فی سەبیلی ئەوەی کێشەم توش نەبێ بەڵام لەسەرو ئەو هەر کێشەم هەیە هەر ئاژاوەم هەیە هەر وام لێ هاتووە یعنی کاک دکتۆر لێت ناشارمەوە هەنێ جار بیر لەوە کەمەوە کە سەری خۆم هەڵگرم هەر وڵاتەکەشی بۆ بەجێ بێڵم یا ئەم تەڵاق بەم یا وڵاتیش بۆ بەجێ بێڵم بێزار بووم لە ژیان.